ئازیزان، بەردەوام بین لەگەڵتان لەم بەشەی پرۆگرامەکەیە. قسە لەسەر بابەتێکی زۆر زۆر گرنگەکەین، باس لە پەروەردەی مناڵەکەین. با بزانین ئێمەی دایک و باوک چۆن بتوانین پەروەردەیەکی دروستی مناڵەکانمان بکەین، چۆن وا لە مناڵەکانمان بکەین لە زۆرێک لە بابەتەکانی ژیانیانە لەسەر پێیەکانی خۆیان ڕاوەستن و پشت بە خۆیان ببەستن، هەر لە سەتاییترین ئەرکەوە، کە ڕەنگە زۆر کات منداڵ لە کاتی کۆشش و هەوڵدانی بێ بۆ خوێندنگاکان. زۆر کات، بۆ نمونە، من لەگەڵەوەم حەزەکەم خۆم سەعی بە مناڵەکەم کەم، هەستەکەم ئەگەر من خۆم پێی نەکەم، ڕەنگە ئەو باش سەعی نەکا، دوایی دەرنەچێ. ڕەنگە شێوازێکی تر هەبێت کەوا لە مناڵەکەت بکەی خۆی بتوانێت خۆی سەعی بکات بۆ ئەوی کە دەرچێ. اینجا تۆ پێکەنی نییەت ئاری، لەبەرەوەی ئەزانم کە من بەو شێوازم، من خۆم سەعی بە مناڵەکەم ئەکەم، ئەڵێم هەتا خۆم سەعی پێ نەکەم، هەستەکەم نمرەی باش نایەنێ، دەرناچێ. بەڵام تۆ توێ خۆی فێر بێ، باشە. اینجا ئەمڕۆ بە چڕوپڕی لەسەر ئەم بابەتانە قساکەین، با بزانین کام ڕێگایان باشتە. دڵنیام لەوەی ئەو ڕێگای باشتە کە خۆی سەعی بکات و ئەرکەکەش لەسەر شانی من کەمترە بێتەوە، بەڵام بە وردی لەسەر شێوازی دروستی پەروەردەی مناڵ گفتوگۆکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر ئەرسەلان سەیدزادە، بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆین. دکتۆر گیان، سڵاو لێ بێ، بەخێر بێی. سڵاو ڕێزم ئێوەی بەڕێز، بەنیتان باش. زۆر زۆر بەخێر بێی. جەنم بەینا من چی بکەم؟ دکتۆر من چی ڕاستەوە بڵێ، چی زانست ساوە بڵێ، زۆر واشت کردووە. من بە دڵنیاییەوە دڵنیام هەموو ئەو دایک و باوکانەشی کە وەک منن، حەزەکەن ئیسراحەت کەن و خۆیان ئەو سەعیە بە مناڵەکەیان نەکەن. ئەمە یەکێکە لە بابەتەکان کە ئەمڕۆ قسەی لەسەرەکەین. من چۆن مناڵەکەم وا لێ بکەم کە خۆی فێری سەعی کردن بێ، نەک من فێری کەم؟ چۆن گرنگی بە خۆی گرنگی بە خۆی بدا؟ خۆی ئەگەر بە قسەیەکی جۆن دیوی دەست پێ بکەین. باش. کە ئەم پیاوە تەبعەن هەم فەیلەسوفە هەم پەروەردەکارێکی زۆر بەتوانایە. دەیان کتێبی هەیە لە بواری پەروەردە. ئەڵێ پەروەردەکردن و فێرکردن ئامادەکردنی مناڵ نییە بۆ ژیان. ئەی چییە؟ هەموو ژیانە. کاتێک کە تۆ دێیت هەر لە ئێستاوە لەسەر کۆمەڵێ شت ڕای ئەهێنی، ئەم ڕاهێنانە وازم چەند جارێک لەوانەیە قسەمان لەسەر کردبێ، ئەبێتە نەریت. کە بوو بە نەریت، بەردەوامی لەسەر دروستە بێ. ئەو کاتە گۆڕانکاری تیایدا ناڵێین نابێ، بەس زۆر سەخت و قورسە بۆ باوک و دایک. لەبەرئەوە گرنگە ئێمە بەر لە هەموو شتێ دیدگامان ڕوون بێ بۆ پەروەردەکردنی منداڵ. ئێمە وەکو باوک و دایک، وەکو ناوەندە پەروەردەییەکان، ئایا زۆرکات لە هەموو قوتابخانەیەکا کە ئێمە ئەڕۆین لۆگۆیە دانراوە، نووسراوە دید و پەیام، ئایا هەم ئێمە وەکو باوک و دایک هەم ئەو ناوەندانە لەسەر ئەو دید و پەیامانە کارەکەن یاخود نایکەن؟ یاخود هەر ئەوەیە دانراوە بۆ جوانی ڕازاوەتەوە، یاخود پلانە و ئیشی لەسەر ئەکرێ؟ باش. با من نمونەی بچوک بۆ ئێوەی بەڕێز بگێڕمەوە. لە یەکێک لە زانکۆکان لە ئەمریکا، زانکۆی کالیفۆرنیایە، لەم زانکۆیە خاتوونێکی وەکو لانە خان کۆمەڵە خوێندکاری لە بەردەستایە، پرسیارێک ئاڕاستەیەکە. پرسیارەکە لێرە ئەڵێ: ئایا بەلای ئێوە شتێک ماوە بە ناوی شکۆی مرۆڤ؟ طبعا یەکسەر خوێندکارەکان لەوانەیە هەر بواری مامۆساشیان نەدابێ. طبعا ئەم پرسیارە کاگاری لە 50ەکانی سەدەی پێشوایە، بۆی تاریخەکەش ڕوون بێ لای ئێمە. یعنی ئەو کاتە بیر لە شکۆی مرۆڤ کراوەتەوە. دیارە هەر دوای ئەی جەنگی جیهانی یەکەم و دووهەم و ئەم شتانە، طبعا یەکێک لەو شتانی کە زۆر ئیشی لێ کراوە جارێتە مرۆڤ بگەڕێتەوە بۆ مرۆڤایەتی خۆی. لەو کاتە طبعا خوێندکارەکان بڵێن: ئەی چۆن نەماوە مامۆستا مرۆڤ یعنی شکۆ؟ ئەڵێ پرسیار بچووکتان ئاڕاستەیەکەم. ئەڵێ ئەگەر هاتوو لە داهاتوودا ئۆتۆمبیلێک، سیارەیە دروست ببێ، ئەم سیارە شۆفێری نەبێ، تۆ سەیرکە لەو کاتە بیریان لێ، شۆفێری نەبێ، ئەم ئۆتۆمبیلە ئەگاتە ترافیک، بەڵام کاتێک کە بۆ نمونە ئیعازی ئێنێ بۆستێ، ناوەستێ. باش. لەوێدا پێنج نەفەر هەیە لە لایەکە، سێ نەفەریش لەم لاوەیە. ئایا ئۆتۆمبیلەکە وای لێ بکەن بدا لە پێنجەکە باشیان بدا لە سێکە؟ تەبەن زۆربەی زۆری ئەڵێ چی؟ بدا لە سێکە. بۆ؟ چونکە زەرەری کەمترە. ئەڵێ باشە، ئەگەر هاتوو ئەم سیانە مناڵ بوون، ئەم پێنجە بە ساڵا چوو بوون، ئەو کاتە چی لێ دێ؟ عەکسە بێتەوە. دێت کۆمەڵ ئەگەری تر ئەخاتە بەردەسەوە، بە من بەرنامەکەی پێ نەگوشم، کە ئەگەر ئەم سیانە تۆ زانیت بۆ نمونە تاوانکارن و لەسەر جڕایان کردووە، ئەی گۆڕیتەوە بە ئەم، یاری سەیەکیچە گۆڕانکاری لە شتەکە ڕوئەدا. وڵاوە چین شتێکم خوێندنەوە، ئەڵێ باس بیر لەوە ئەکەنەوە ئۆتۆمبیلێک دروست بکەن. لە دە چرکەیە داتای شیکاری لەشی کەسێ بکە گەرم ئۆتۆمبیلە کەسێکی پیر لەگەڵ مناڵێک لەوێ بێت بزانە تەمەنیان چەندێکی ما خۆ تەمەن بەدەست خوایە بەڵام بەڵێ بەهۆی نەخۆشیەوە ئۆتۆمبیلەکە لەو دە چرکەیە لە کامیان بە جای 50 ساڵ بیر لەوە کراوەتەوە ئەوە تا ئێستا خەریکێتە دی. جا کەسێکیان بە بێدەنگ دانیشتووە لە سوچێکە دەست بەرزەکاتەوە ئەی مامۆستا بۆ وا نەکەین ئەم سەیارەیە لە کەسیان نەدا وای. بۆچی بدا لێیان؟ بۆ ئاڕاستەیە نەکری ئەم سارە لێرا بکوژێتەوە بە یەکجاری؟ بۆ ئاڕاستە نەکری بدا لە شۆستەیەک بدا لە دیوارێ بدا لە بینایە بۆ لە مرۆڤ بدا؟ بێگومان. کەوابێتە قسەی ئێمە لەسەر پەروەردەیە کاگاری. ڕاست. ئێمەین کە دێین ئەم داتا پەروەردەییە بە مناڵەکانی خۆمان ئەدەین. ئێمەین کە وا ئەکەین کە ئایا پەروەردە و فێرکردن بۆ چ مەبەستێکە جاری؟ ئایا مەبەستی ئێمە هەر ئەوەیە بەدەست هێنانی بڕوانامە بێ یاخود مەبەستمان لێ مرۆڤێک بنیات بنێین کە هەست بە مرۆڤایەتی خۆی بکا. من ئەوەی کە بیرمە دیوجین هەبووە یەکێکە لە فەیلەسوفە کۆنەکانی یۆنان بەڵێ. 300 ساڵ پێش زین ژیاوە ڕۆژێکیان بە ڕۆژی نیوەڕۆ چرای پێیە کاگاری ئەڕواتە ناو بازاری ئەسینا ئیتر خەڵکی سلێمانی خۆمان ئەڵێنەوە ڕەقەمی بەستووە خەڵکەکە لێک ئەبێتەوە بەڕاستی لەو کاتە ئەڵێن جەنابی فەیلەسوف تۆ ئەبم ڕۆژە چی و بەدەسەوەیە بۆ چراو بەدەسەوەیە ئەویش ئەڵێ من بەدوای مرۆڤ ئەگەڕێم ئێمەش با کاری ئێمە لە پەروەردەکردن و فێرکردن ئەو بابەتە بێ کە مرۆڤ بنیات بنێ باش ئەو بەر لە هەموو شتەکان. ئەخر ئێمە منیش ویستم پرسیارەکە لەسەرەوە کەم وەکو دایک و باوک توانیمانە ئەو پەروەردە دروستە بکەین مرۆڤ بنیات بنێین. ئێستا دێینە ناو بابەتەکەوە قوربان. یەکێک لە زانا ڕووسەکان تاقیکردنەوەیەک ئەکا لانەخان. پێنج مەیمونی هێناوە ئەم پێنج مەیمونی زۆر برسی کردووە لە شوێنێکی ئاوا خۆش بەس لە قەفەسێکە دایناون تۆزێ مۆزیان بۆ ئەهێنێ لە سەرەوە درگایەکەیە هەر هەمویان پەلەماریان برسیانە بەڵام بە ئەمیش بە ئامێرێکی ئاوی خێرا ئاویان پێ ئەکە ئاوەکەش گەرمە یەکسەر بێ چی بکەن پاشە کشی ئەکەن چەند جارێ ئەم بابەتە دووبارە بێتەوە مۆزیێتە خوارەوە ئەمان پەلەمارێن ئا ئاویان پێ ئاکات لە کۆتایی ئەزانن ئەگەر بگەیتە مۆزەکە سزایەکت هەیە لەو کاتا چی ئەکا یەکێک لەمانە ئێنە دە دەرەوە ژمارە یەکێک ئێنێتە ژوورە بڵێن ناوێنین ژمارە یەک ئەمیش هە برسیەتی کە مۆزیەتە خوارەوە ئەم پەلەمارەدا ئەمان ئەیگرن لێی ئەیەن بۆ چونکە ئەزانن بگا سزاکە کۆمەڵە هەمیش چەند جارێک کە ئەزانێت بگەیشتنە مۆزەکە لێدانی تایە وازە هێنێ یەکێکی تر ئەهێننە دەرەوە دوو ئەهێنن ئەم جارە ژمارە دوو ژمارە دوو پەلەمارەدا ژمارە یەک لێدا ئەزانێ بۆچی لێدا نازانێ بۆچی لێدا بەس ئەوەنە ئەزانێ گەیشتن بە ئەوێ لێدان لێدان پەروەردەش لای ئێمە وای لێ هاتوو ئێمە زۆر کات لە پەروەردەکردنی دایک و باوکمان ئێمەیان باش پەروەردە کردووە یانی من لێرە ڕێزم هەیە بۆ دایکم کە باوکم نەمابێ ئێمەیان باش پەروەردە کردووە ئێمەیان گەیاندووەتە قۆناغێکی باشەوە بەڵام ئێمە کە دێین لەوانەیە زۆر کات لە پەروەردەکردنی ئەوان ڕازی نەبین بەڵام هەموو شتەکانی ئەوان دووبارە ئەکەینەوە چونکە بۆ چونکە ئێمە ئامادە نین خۆمان ئێمە وەکو کەسێک من هیچ نەبێ هیچ نەبێ خۆ کاک ئاری قۆناغی یەکەمی پەروەردە ئەگەر ئێمە دابەشی بکەین حەوت ساڵی یەکەم لاساییکردنەوەیە مناڵ هەمیشە چی ئەکات هەمیشە دێت لاسایی گەورەکان ئەکاتەوە لە هەموو شتێکە ئایا من وەکو باوک و دایک ئەو ڕەفتارانە ئەکەم کە ئاگادارم کەسێک لاسایی مەکاتەوە یان من دێم وەکو گەورەیە ڕەفتاری لەگەڵا ئەکەم دانیشە سەعێکەت کە کتێبەکەت بێنە چی بکە چی بکە چی بکە کابێتە ئەها ئێمە یەکێک لە بابەتەکان ئەوەیە گرفتی پەروەردەییمان هەیە هەم لای خۆمان هەم لە ناوەندە پەروەردەییەکانش بەڕاستی کە ئێمە کەسانێکمان ئامادە نەکردبێ ئەسڵەن خۆی بۆ خۆی ئەگەڕم بۆ پرسیار ئەوەڵەکەی باش بەڕێزت کاتێک کە ئێمە 24 سەعاتمان بەدەستەوەیە دابەشی سێ ئەکەین هەشت هەشت نییە کە هەشت کاتژمێرم دا بە قوتابخانە و مناڵەکەم ئەی بۆ هەشتەکەی تریشی پێ بگوشم؟ ئەی یانی کاکە ئەی بۆ نابێ من ئاگام لە توانای منداڵی خۆم هەبێ؟ ئاگام لە لێهاتوویی منداڵی خۆم هەبێ؟ ئاگام لە حەزەکانی مناڵەکانی خۆم هەبێ؟ ئاگام لەوە هەبێ وەکو باوکێک بە جددی وەکو دایکێک پێویستم بەوە هەیە کات لەگەڵ مناڵەکەما بەرمە سەر؟ مناڵەکەم پێویستی بە کاتی منە؟ ئایا ئێمە ئەتوانین بە یەکەوە کاتێکمان تەرخان کردبێ بچینە دەرەوە؟ بیر لەوە بکەینەوە کۆمەڵێ بابەت، ئیتر بابەتەکە بابەتی ڕۆشنبیرییە، بابەتی تەرفیهییە، شانۆیەکە بچین بۆ سەیری، کاتێ بەرینە سەر، ئەی هەشتەکەی تری نابێ بۆ خەو بێ؟ یەنی کەوابەتە ئێمە لێرە لەوانەیە تاکو ئێستا هەرچۆنە هێنابێتمان، ئێمە وەکو باوک و دایک خەممانە مناڵەکانمان لە ئێمە باشتر بن، زۆریش خەممانە، بەڵام ئایا ئەو خەمە تا کەی ئێمە هەڵی ئەگرین؟ تا کەی بەسەر کۆڵی ئێمەوە بێ؟ ئێمە کاتێک کە قسە لەسەر پەروەردە ئەکەین، ئەگەر بگەڕێمەوە بۆ ئەسڵی بابەتەکە، ئایا پەروەردە لای ئێمە یەعنی چی؟ چونکە یەکێک لەو بابەتانەی کە ئەبێ جیای کەینەوە، بابەتی گرنگی پێدان شتێکە، بابەتی پەروەردەکردن شتێکی تر. ڕاست. حەتتا لە هەڕەمەکەی ماسلۆ قۆناغی یەکەم چییە؟ دابینکردنی پێداویستیەکان، خواردنە، جلوبەرگە، چییە چییە چییە. ئێ ئەمە قۆناغی یەکەم، ئەمە گرنگی پێدان. مناڵەکە پێویستی بە قۆناغی دووهەمە کە ئاسایش، پێویستی بە قۆناغی سێهەمە کە ژینگەیەکی کۆمەڵایەتیە، پێویستی بە قۆناغی چوارەمە کە ڕێزگرتنە، پێویستی بە قۆناغی پێنجەمە کە خۆدۆزینەوەیە. کەوابێتە ئێمەش دەبێ بزانین ئایا کاتێک کە من دێم مناڵێک پەروەردە ئەکەم، ئێمە ئەزانین، باوەڕم پێ بکەن من ئەڵێم ئەگەر ڕۆژانە قسە لەسەر ئەم بابەتە بکرێ هێشتا کەمە. ڕاست. زۆریش کەمە. بۆ؟ چونکە ئێمە ئەزانین ئێستا ئەوەتاین لە زەمانێکا ئاڵنگاریەکان ئەمەندە زۆرن ئێمە فریای ناکەوین. کە فریای ناکەوی وەکو باوک و دایک چی ئامادە کردووە؟ وەکو باوک و دایک منداڵی ئێستا زۆر زیرەکە. زیرەکەکەی ئەمەنە زۆرە زۆر کات ئێمە پێویستیمان بە شتێکی بچکۆلە ئەبێ کێ بۆمان چارەسەرەکە مناڵەکانمان چارەسەری ئەکەن ئەیکاوتە بن بن بەو عقلێتە لەگەڵ ئەو عقلێتا چۆن ڕفتار بکەم کە عیلمەن زۆر کات هەموو زمانی ئەمە ڕووی داوە هەموو زمانی ئەرستۆ پرسیاری لەکرد دەربارەی پەروەردە ئەڵێ برا ڕۆنەکەم مناڵی ئەم زمانە زۆر سەیر و سەبەرەن ئەڵێ ئەرستۆ بێنی وەلای ئێمە. جا لێرە گرنگی بەوە بزانین ئێمە هەندێک کار ئەیکەین گرنگی پێدانە. من کاتی خۆی چەند کەسێک لێک ژوورا بووین ئێستا حەزەکەم مناڵەکەم ژوورێکی خۆی هەبێ. کاتی خۆی هەر کەسێ لە ئێمە لەگەڵ براکانمانە جلمان هاوبەش بووە پێڵاومان هاوبەش بووە ئێستا حەزەکەین تایبەتمەندی مناڵەکەمان بپارێزین. هەوڵ ئەدەین کام قوتابخانەی کە بزانین باشە زۆر کات پەنا بۆ ئەبەی لەگەڵ ئەوەیشا پاڵاپەستۆیەکی دارایی زۆرت لەسەرە بەدوای قوتابخانەیەکی ئەهلیشا ئەگەڕێی. باشە ئەمانە هەمووی ناچێتە خانەی پەروەردەکردنەوە. پەروەردەکردن ئەوەیە ئایا من تا چەندێک منداڵەکەی خۆم ئەناسم؟ تا چەندێک وام لێ کردووە متمانەی بە خۆی هەبێ تا چەندێک وام لێ کردووە کارەکانی خۆی بەجێ بهێنێ. بەچی وایان لێ ئەکەین دکتۆر؟ باشە وەکو دایکێک تۆ بیر لەوە ناکەیتەوە هەموو جارێ ژووری منداڵەکەت زۆر پاک و تەمیز بێ؟ بەدڵنیایەوە بە. کێ ئەیکا؟ خۆت. ئەی باشە بۆ نین دابەشی بکەین کارەکانمان؟ بۆ نین لە شتە بچکۆلەکانەوە دەست پێ بکەین؟ کتێبێک هەیە ئەڵێ بۆچوونی بچکۆلە بۆ ژیانێکی گەورە بۆچوونی بچووک افکار صغیرە لحیاة کبیر ئێمەش دەبێ ئێمە لە کارە بچووکەکانەوە دەست پێ بکەین چۆن وا بکەین لەگەڵ ئەم مناڵە ڕێ بکەوین کە چۆن خۆی بۆ خۆی بێدەکەی خۆی چاک بکە چۆن هەر لە بیدایەتا ئەگەر ئەزانم لە پۆلی یەکا ئەم منداڵە نازانێ ئادەی خشتەی وانەکان چیە نازانێ ئەمە کوردیە ئەمە بیرکاریە ئەمە چیە چۆن وای لێ بکەم هەر بە ڕەنگ شتەکان بناسێتەوە کاتێک کە ئەزانێ کوردیە یەکسەر خۆی کوردیەکە دابنێ بیرکاریە خۆی دابنێ ئینگلیزیەکە خۆی دیارە بەرگی زانستەکە دیارە چۆن وا بکەین لە ئێستاوە خۆی خەمی بابەتەکانی خۆی بێ نەک هەموو ڕۆژێ ئادەی جانتاکەت بێنە ئادەی با بچینە لای تاکەکەوە ئادەی با جەدوەلت بۆ بگۆڕم ئادەی بۆ ئامادەکەم ئادەی سەیری دەفتەرەکانت کەم ئەزای ئەو ڕۆژە زۆر سەیرە بەلای من و تۆ لانە خان کە مناڵەکەمان سەعی نەبێ زۆر سەیرە بەلاتەوە چۆنە باش هیچ نەخوێندووە خۆی لە بنەڕەتا دەبێ ئەم مامۆستایە ئەوەندە پلانی هەبێ من یەک پرسیاری زۆر بچووکەکەم باش. لەم چەند ساڵێک کە لە ئێمە بایکۆت بووە لە ماوەیەکی زۆر کەمە پرۆگرامەکان ئەخوێنرا باشە کە ئەخوێنرا ئەی باشە بۆ لە ساڵێکی درێژە هەر ئەو پرۆگرامە وایە وانە دەبێ مامۆستا پلانێکی هەبێ کە وانەکەی کاتی خۆی ئەم 45 خولەکە دانراوە مناڵ ناتوانێت 45 خولەک شت وەرگێ 100% ناتوانێ. ئێستا بەرنامەکەی ئێمە ئەگەر چارەکی بە بە قورئان لە 20 دەقە باشتر. ڕاست. چونکە زەعیفە ئەو کەسی خەڵک لەسەر ئێمە زۆر جارێکە. ڕاستە. ئەو مامۆستا بەڕێزە ئەتوانێ بێت وانەکەی دابەش کا. لەوانە ئێستا هەندێک بینەریش بڵێن کاکە تۆ ئاگات لە وەزع نییە و تۆ بە خەیاڵ قسەکەی بە خۆم مامۆستا خۆم دەرسەڵێمەوە لە ناوەندەکانام لە ناوەندی حکومیام یاری ئاگام لە ورد و درشتەکەی بەڵام هەندێ بابەت هەیە وەرە با مامۆستا لەناو پۆلا خۆی پێی بکە کە من نیو کاتژمێر دەرسم وتەوە چارەکەکەی تر هەندێ قورسایی و پەڵاپەستۆ لەسەر منداڵەکەکەم ئەکەمەوە. هەندێ شت هەیە لەوانەیە خۆم لەگەڵیانە دووبارەی بکەمەوە، خۆم نواندنیان لەگەڵا ئەکەم. یانی دکتۆر ئەرسەلان چەند گرنگە لە پەروەردەکردنا منداڵ خۆی بکەی بە سەنتەر. 100%. مەبەستەکەم چییە؟ ئێستا نمونەیەکی جوانت هێنایەوە. با نمونەیەک لەسەر خۆمان بێنین، ئێمە زۆر جار نمونە لەسەر خۆشمان هێنینەوە. ئێمەش مرۆڤین و قابیلی هەڵەین و پێویستمان بە دەیان کەسی وەکو جەنابتانە ڕەنگە ڕاستیشمان کاتەوە. تەنانەت هەر لە گۆڕینی مناڵەکەمانە کە بۆ خوێندنگا ئەچێت باش من هیچ کاتێک نایگۆڕم بەس ئەمەی گۆڕە نەبەوە نەبێ بڵێم ئەمەی ئەم خراپە ئەمەی ئەمیش لە ڕوانگەی ناسپێدان و گرنگی پێدانەوە بۆ مناڵەکە یانی سام بەیانە جلەکانم بۆ دانا وتمە بیگۆ خۆ بگۆڕە چۆ خۆ بگۆڕە باش. چۆ دەم چاوە بشۆ چۆ قژ دابێنە باشە. بەخوا بزانم بەس سینی ئاوەکەم بۆ پڕ کرد یعنی بەتارەی ئاوەکەی. بەتارەی ئاوەکەی. بەڵێ بەڵێ بەڵێ. باشە یعنی چەند گرنگە مناڵ خۆی بکەیتە سەنتەری پەروەردەکردن خۆ لە سەعێکردنەکەشا هەر ئەو هینەمانێ ئەو تێڕوانینە جیاوازەمانێ من ئەڵێم لە خوێندنگا کوڕم وەرەوە بزانم چیت وەرگوتووە ئەو وشانە چەند جارێک بینوسەرەوە با خۆی ینی فێر بێت دوو ڕۆژتر ئێمەی لێ دیار نەبین چەند گرنگە منداڵ ئەمە بەس لە بواری پەروەردەی ئەیڵم لە زۆر شتی تریشا ئەم بابەتە ڕاستە ڕاست بەڵام چەند گرنگە لە پەروەردەیە دایک و باوک مامۆستا مناڵ بکاتە سەنتەری پەروەردە من ینی بە خەڵکیش بە هەڵە لێمان تێنەگا ئێمە کاتێک کە ئەڵێین ئێمە چاودێری منداڵ ئەکەین بەڵام کاریان بۆ ئەنجام ناگەیەنین ڕاست. ئەمە دوو شتی جیایە لە یەک ئێستا ئەم کاری بەڕێزت کردت جوانە لەوە جوانتریش ئەوەیە بتوتە ئەدی بچۆ بەردەمی ئاوێنەکەشەوە لە مەدخەلەکە ئەگەر هەستەکەی شتێکت تەواو نییە وەڵاویشم کرد دکتۆر، ئەها، باوەڕ بکە. ئەخ مەبەستم لەوەیە، ئەها، ئەو کات چی ئەبێ منداڵەکە ئەگەر هەست کات بۆ نمونە قژی تەواو نییە جلەکەی لە کاتی خۆیان نییە یەخەیەکی دەرچووە ئەها بێت خۆی فێری ئەوە بێ ڕاست. کاتێکیش کە تۆ ئەبینێ دەستخۆشی لێ ئەکەی لەسەر بابەتەکە ئەها چەند جوان تۆ خۆت ئەڕازێنیتەوە باوەڕکە لە ئیشەکەی ئێمە باشترە ئەمە وای لێ ئەکات چونکە پەروەردە چیە یانی ئێمە یەکێک لە بابەتەکان من ئەم شەو شەممەش ینی بابەتێکی وام هەیە چۆن پەیوەندی نێوان مامۆستا و خوێندکار ڕێک بخەین ینی ئەمە یەکێک لەو بابەتانەی کە تۆ دوای ئەو بابەتەی کە تۆ داوات لێ کردووە چۆن ئەتوانی هەر بە قسەکردنیش بێت تۆ هاندەر بی بۆی پاڵنەر بی بۆی کە ئێمە بانی دوو بەیانی ئیتر متمانەمان بۆ دروست بێ من ماوەیەکی زۆر لە شەی جەبار مامۆسا بووم کاتی خۆی بیرمە 2006 یەکەم ساڵ بووم چوومە ئەوێوە یعنی یەکێک لەو بابەتانی کە ساڵانە ئەمان کرد ناومان نابوو ڕۆژی قوتابخانە ڕۆژی قوتابخانە چیمانە کرد هەموو قوتابخانەمان ڕادەستی خوێندکارانە کرد خوێندکارێک ئەبوو بە بەڕێوبەر هەر وانەیەک خوێندکارێک ئەی وتەوە حتا کارگوزار حتا باخەوان مەکتەبی شیرین بووم ئەومان هەبوو دکتۆر یعنی بە تۆ لەیرا هەلێک ئەدەی بە ئەم خوێندکارە بە ئەم مناڵە لە ئێستاوە بتوانێت شتێکی جوان بکات کاتێک ئەو ڕۆژە خوێندنگە بەڕێوە کاتێک کە ئەتوانێت دەرسێکی جوان بڵێتەوە کاتێک کە ئەتوانێت ئیدارەی پۆلێکت بۆ بدات کاتێک کە ئەتوانێت فێری ئەوە ئەکرێ باوکو دایک دێت پێشوازی لێ ئەکات بە خێرهاتنی ئەک تۆ سەرەکی هەموو پرۆسەکەت بەدێ هێناوە متمانە بەخۆبوونت دروست کردووە قسەکردنی لەلا گەڵاڵە بووە ڕێزنواندنی هەیە بەرامبەر ئیدارەدان فێر بووە ئەها کات ئێمە زۆر کاتەمانێت کات فێری مناڵ بکەین فێری کاتە بێ چەندێک ئەبێت لەو پۆلا بێ فێری ئەوە بۆ چۆن ئەو کاتی دابەش بکە جاری رەشە ئێمەش گرنگە ئێمە بزانین چۆن دین ئەم کارانە چاودێری منداڵەکانی خۆمانی تیا ئەکەین لە هەموو کارەکانە خاتونێک جاری وا هەیە لانە خان کاتێک کە دێنە داوای کچەکەی بۆ هاوسەرگیری خاتونەکە ئەڵێ چی دایکی کچەکە واللە ئەم کچەم زۆر بە نازۆ پەروەر کردووە نازانم ئەو قورئانە ئەمە زەممە یاخود پیا هەڵدانە ئی بە جدی دیاری تۆ ئەگەر سەرێش بزانە لێنێ نەبستم ئەگەر کەسێک نتوانێت ئیدارەی خۆی بدا ئی من چۆن بتوانم ئیدارەی ماڵێکی بەدەست زۆر ڕاستە لەبەرو گرنگە ئێمە بتوانین کارکردنی ئێمە بەڵێ زۆر بەلامانەوە گرنگە مناڵێکی زۆر زۆر باش بگەیەنین بە کۆمەڵگا، لەوەش گرنگتر ئەوەیە کە بتوانێ لەسەر پێی خۆی بوەستێ. ئێستا بە دەیان دەرچوومان نییە لە زانکۆکانە تا ئێستا خەوتوون، سا ئاگایان لە ئێمە نییە کە بەرنامە پێشکەشەکەین. بەدوای ئەوە ناگەڕێ بۆچوونێکی هەبێ و بکێتە سەر کار. چاوەڕێ ئەوە ئەکا هەر حکوومەت بێت و ئادەی دایمەزرێنێ. هەمیشە کەسێک دەستی بگرێ. باشە ئەمەش ئێمە دڵنیاین تازە کۆتایی هاتووە ئەو قۆناغە. ئەی کەواتە ئێمە ئەها خەلەلێکی پەروەردەییمان هەیە لە قۆناغێکا چۆن بتوانین ئەوە تێپەڕێنین؟ زۆر ڕاستە دەست خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ تۆ ئومێد دەکەین وتەکانی بەڕێزت سوودێکی باشی بۆ ئێمەی دایک و باوکە بووبێت سوپاس. سەرکەوتوو بن. سوپاس بۆ ماندوو نەبن. من دڵنیام ئێوە سەرکەوتوون لە ئیشەکانی خۆتاندا. زۆر سوپاس دکتۆر گیان. خۆشەویستان ڕۆمانێکی تایبەت بە.